بە ناوی خوای گەورە ئەم کاتەوە هەموو کاتێکتان باش سوپاس بۆ فام سوپاس بۆ مامۆستا هاوکاری خۆشەویست بۆ بەڕێزان بۆ ئامادەبووان کە لێرەن خۆشحاڵم لە خزمەت بەڕێزتانە و بەڕاستی ئەم جۆرە لە ئیهتیمام لە کۆبوونەوە بۆ بابەتی پەروەردەیی و زانستی جێی دڵخۆشیە چونکە خۆتان دەزانن ئێستا سەردەمی کۆنسێرت و کۆمەڵێ بابەتی ترە ئەمە جێی ئومێدە کە ئێستاش لە شوێنە دوور و نێزیکەکان خەڵکانێکی دڵسۆز لە خەمی قسەکردنن لەسەر پەروەردە و لەسەر داهاتووی ڕۆڵەکانمان. ڕاستیەکەی من بابەتەکەم دابەش کردووە بۆ دوو بەش، بەشی یەکەم چەند تێبینیەکە لەسەر بابەتی پەروەردە و دوایی دێمە سەر کاریگەریە هزریەکانی مامۆستا لە پەروەردەی نوێدا بە تایبەتی. جارێ تێبینی یەکەمم لەسەر چەمکی پەروەردە کە ئێمە باس دەکەین بێگومان زۆربەی بەڕێزتان لێرن لە ناو پرۆسەکەن و مامۆستان ئاگداری ئەوەن کە ئێمە لە تێگەیشتنی خەڵکی ئێمە بۆ وشەی پەروەردە، بۆ چەمکی پەروەردە، بابەتەکە لە فێربوونیشە، بە تەنیا نییە ڕاستیەکەی. ئێمە باس لە لەوە دەکەین کە باسی پەروەردەیەکەین واتە پرۆسەی فێربوون، ئەوەی کە لە قوتابخانەیەکا ڕوو دەدا. بۆیە من پێم باشە یانی هەردوو شتەکە لەبەر چاو بگرین. ئەگەرچی بابەتی پەروەردە لەگەڵ خوێندنا وەکوو دوو هێڵی تەریب بەیەکەوە بە تایبەتی لە پرۆسەی خوێندنی فەرمی لە وڵاتە دەڕۆن، بەڵام بابەتی فێرکردن هەندێک جار دەوەستێ لە کاتی وانەوتنەوەیە، ئەو کاتەی کە مامۆستا دەیەوێ شتێک فێری قوتابییەکانی بکا، ئەمە پرۆسەی فێرکردنەکەیە، لەگەڵ لەوانەیە زەنگی کۆتایی هاتنی قوتابیەکە ئەم فێرکردنە بوەستێ، بەس پرۆسە پەروەردەییەکە لە کاتی چوون دوو لە ڕووتان بۆ تەوالێتیش هەر بەردەوامە، لەوانەیە میزاجی مامۆستا، چوونی مامۆستا بۆ ژوورەوە، شێوازی قسەکردنی، شێوازی مامەڵەکردنی هەموو ئەمانە جۆرێکن لە پەروەردەکردن، لەبەر ئەوە پەروەردەکە بە بەردەوامی و جۆرێکە لە تێکەڵەیەک لەگەڵ فێر کردندا، ئەگەرچی مامۆستا عەبەسوور ڕای وایە کە فێرکردن بۆ مرۆڤ هەر نییە، ئەوە فێربوونە، بە شێوە گشتیەکەی وە دەبێ ئێمە کار لەسەر ئەوە بکەین و ئەرکی مامۆستا لە پەروەردەی نوێدا سازاندنی ژینگەیەکە بۆ فێربوونی قوتابی نەک ئەوەی کە تەنها گوێزەرەوەی زانیاری بێ و تەنها زانیاری بگەێنێ بە قوتابیەکانی. ئەو مامۆستا بەڕێزە پێی وایە فێرکردن پرۆسەیەکە بۆ بۆ غەیری مرۆڤ. ڕاستیەکەی چۆن کەسێک باس لەوە دەکا بولبولەکەم یان فلان شتم بەبەغاکەم فێری قسەکردن کرد بەڵام پرۆسەکە دەبێ پرۆسەی فێربوون بێ. بەپێی ئەو توێژینەوەی کە بۆ خۆم کردم لەسەر ڕاڤەی قورئانی پیرۆز بۆ تێگەیشتنەکانی مەلای گەورەی کۆیە کە یەکێکە لە بیرمەندەکان جگە لە بوارە زانستی بوارە ئاینیەکە ئەم پیاوە خوێندنەوەی زۆر وردی بۆ پەروەردەشەیە ئێمە کە باسی پەروەردەی نوێ دەکەین ئەم پەروەردە نوێیە تەقریبەن بۆ کۆتایی سەدەی 19 و ئەوانە دەگەڕێتەوە ئێمە وا حساب بکەین لە سەرەتای سەدەی بیستەوە ئەگەر ئێمە ئەوە ئەوە ناو بنێین پەروەردەی کلاسیک ئەوەی لە پێشترا هەبوو و پەروەردەی نوێ کاتەوە دەستی پێکردو ئەمە نییە کە 2020 پەروەردەی بەڵام ساڵی 1980 مۆدێرن نییە نا ئەوەی کە شێوازی پێشووتر هەبووە لە سەرەتای سەدەی بیستەوە بەم پەروەردەیە بە شێوەی گشتی دەگوترێ پەروەردەی نوێ و جۆرێک لە لە ڕەنگڕێژی هەیە لەسەر ژیان و شێوە ستایلی جەنابی مەلای گەورە لە دیدارێکیا خۆی باسیەکە لەگەڵ والی مووسڵ ئەو کاتە دیارە تازە قوتابخانە دەکرێتەوە لەم وڵاتە قوتابخانەی فەرمی و شێوازەکە گۆڕاوە کە پێشتر شێوازی حوجرە و شێوازی تر بووە دەڵێ من تێبینیەکەم هەیە تەبعەن ئەمن ناوم ناوە ڕەخنەیەکی 90 ساڵی لەسەر پەروەردە تەسەور دەکەم لە سیەکانی سەدەی ڕابردوو بووە ئەم ئەم تێبینیە دەڵێ من زۆر پێم باشە و ئەو کچەکەی خۆی ناردوتە خوێندنیش بەڵام گلەییەکم هەیە لە شێوازی پەروەردەی ئێوە، لەو شێوازە پەروەردیە فەرمییە کە بەڕاستی ئەوەتا ئێمە دوای 90 ساڵ نەتیجەکەی دەبینین، بەڕاستی تێگەیشتنێکی زۆر قووڵ و زۆر بەجێ بووە. دەڵێ ئێوە زۆر بەپەلەن لە پێدانی زانست بە منداڵەکان، لە کاتێکا زانست خاسیەتی جوڵەی هەیە، ئێوە دەبێ مرۆڤی بۆ ئامادە بکرێ ئەوجا زانستی تەسلیم بکرێ چونکە ئەگەر مرۆڤەکە موهەیەء کرا لە ڕووی پەروەردەییەوە بۆ باش بەکارهێنانی زانست ئەو کاتە گونجاوە زانستی پێ بدرێ نا تۆ زانستی پێ بدەی بەڵام ئەو دوایی بۆ کوشتنی خەڵک بەکاری بێنێ ئەوەی کە بینیمان ئەوەندەی زانست بووە سەبەبی ماڵکاولی. مرۆڤەکان لەم سەدەی ڕابردوو لەوانەیە هیچ شتێکی تر لە پێشترا کە زانست بەم شێوەیە نەبووە ئەوەندە کوشتن و کوشتار نەبووە. بۆیە ئەو تێبینیە دەدا دەڵێ من پێم باشە زۆرتر خەریک بن بە ئامادەکردنی مرۆڤەکان بە پەروەردەکردنیان تا ئاستی وەرگرتنی بەرپرسیارێتیان هەبێ لە بەرامبەر زانست ئەوجا دواتر زانستیان پێ بدەن کە ئەمەش تەئکیدکردنەوەیە مەبەستم لەسەر ڕۆڵی پەروەردە. ئەوەی کە مامۆستا هاوکار و جەنابی دکتۆری خۆشەویستیش باسی کرد ئەو کتێبەی باس لە پەروەردە دەکا 21 وانە بۆ سەدەی 21 ڕاستیەکەی زۆر گرنگە مامۆستای ئێمە ئەگەر دەرفەت هەبێ بە تایبەتی ئەو chapter ەی کە پەیوەستە بە بە پەروەردەوە قسەی لەسەر بکە ئەمە پرۆفیسۆرێکە و کەسێکی بەتوانا کە بە تەمەنیش ئەوەندە گەورە نیە بەڵام ئێستا خاوەن قسەی خۆیەتی و هەندێک لە قسەکانی مامۆستا هاوکار ئاماژەی پێکرد بۆ تەمایی ڕەشبینی چونکە ئەو لە کۆمەڵگەی خۆیەوە لەوانەیە ئەو ئەو نمونانەی کە لەبەر دەستیایەتی قسە دەکا بەڵام شتێک کە لە چاوپێکەوتنێکا پێی دەڵێن باشە ئێمە چ لە منداڵەکانمان کەین ئێمە منداڵمان هەیە ئەو دەڵێ لە هیچ کاتێک مرۆڤایەتی وەک ئێستا دەستەوسان نەبووە لە بەرامبەر ئەوەی کە چ بە منداڵەکان یانی ئێمە نازانین چ میتۆدێک یان کام جۆری زانست هەڵبژێرین ئەمڕۆ بە زەمانەوە بیدەینە منداڵەکانمان تا بڵێین سبەینێ تۆ سوود لەمە وەردەگری لەوانەیە تا ئەو پێی دەگا و ئەو تەمەنی تەواو دەبێ ئەم بابەتە هەر expire بووبێ ئەو نەتوانێ جارێکە ممارەسەی کاتەوە لە ژیانی خۆیان سوودی لێ وەربگرێ لەبەر ئەوە زۆر گرینگە ئەم سەدەیە جۆرێک لە ڕاستیەکەی قەلەقی هەیە جۆرێک لە ناڕۆشنی هەیە گۆڕانکاریەکان زۆر خێران ئەو زۆر بە وردی باس لە لە جیاوازی نێوان سەدەی ڕابردوو ئەم سەدەیە دەکا سەدەی ڕابردوو سەدەی پیشەسازی بوو لە سەدەی ڕابردووە تواندرا ڕاستی توانا جەستەییەکان خاڵێکی زۆر گرنگ کە ئەو ئاماژەی پێ دەکا توانا جەستەییەکانی مرۆڤ خاڵی بکرێتەوە ئەندازەیەک بێ بەها بکرێ ئەوەی کە بە 25 سەپان درونیان دەکرد ئەو دەڕاستەی دروست کرد بە سەعاتێک ئەم کاری کرد توانای جەستەیی مرۆڤی هێنایە خوارەوە ئەوەی کە بینایەکی چەند قاتی دروست بکرێ بە هەفتەیەک دە ڕۆژ چەندین کرێکار خەریکی گواستنەوەی بلۆک بن ئەو لە سەعاتێکا ئێستا ئەمە دەکا توانا جەستەییەکانی مرۆڤ لە سەدەی بیستا بەڕاستی وردە وردە بایەخیان کەم کرایەوە بۆیە ئیتر چیتر کاتی ئەوە نەما کە ئێمە بڵێین پاڵەوانێکمان هەیە کەسێکمان هەیە لە هێز و لە جەستەیا زۆر بەهێزە لەبەر ئەوی شتێک دروست بووە کە ئەم بابەتی بێ بایەخ کردووە ئەی باشە لە سەدەی 21 چە کام شوێنی مرۆڤ بە ئامانج گیراوە ئەمجارە یەکەم توانا جەستەییەکەی بوو، ئەوەی شای پێ بوو، ئەوەی کە زۆر شانازی پێوە دەکرد، توانا عەقڵییەکانی بوو، توانا فکرییەکانی بوو. دەیگوت باشە خۆ دەڕاسەیەک ئەگەر من بەکاری نەیەنم خۆ ئەو ناتوانێت لە شوێنی خۆیەوە شتێ بکا. بەڵام ئەم ئەم سەدەیە سەدەی تەکنەلۆژیا، سەدەی پیشەسازی و لەگەڵ ئەمەی ئێستا کە سەدەی تەکنەلۆژیایە، بابەتەکە بە کوێ گەیشت؟ بابەتەکە بەم ئەمە ئەمە توانا عەقڵیی و هزرییەکانی مرۆڤیشی بە ئامانج گرتووە. مژدەمان پێدەدەن بۆ بۆ خانمان دەڵێن ئێستا گسکێکی کارەبایی پەیدا بووە هەر خەریتەی ماڵەکەی دەدەی ئیتر تۆ ئیشی خۆتەکە ئەی خۆی هەموو ماڵەکە پاکەکاتەوە پێشتر دەبوو کەسێک بڕوا بەکاری بێنێ ئێستا ئەم توانایی کامە شامان پێ بوو ئەگەر ئێمە نەبین ئەم ناتوانێت ئێستا خۆی ئەمە یەکە لەبەر ئەوە ئێستا ڕاستیەکەی بۆیە ناوی دەنێن خەتەر لەسەر مرۆڤ تر نازانم ئێمە لەودوا شامان بە چمان بێ یانی وا وردە وردە بەدەستی خۆمان ئەم پیاوە باس لەوە دەکا ئەگەر فریای مرۆڤایەتی نەکەون بە دەستی خۆی خۆی لەناو دەبا، خۆی تووشی دەردەسەری دەکا، ئەوەتا وا وردە وردە داهێنانەکانی دەبێتە مایەی بێ بەهاکردن و وجودی خۆی. بۆیە ئەمە بووە پرسیار لەلاین زۆر زۆرێک لەوانی کە لەناو بوار بەتایبەتی بواری پەروەردەیی قسە لەسەر ئەوە دەکەن ئەرێ باشە ئێمە بۆ ئەم سەدەیە کار لەسەر کام کارامەیی بکەین؟ زۆر کارامەیی ڕێز دەکرێت لە کە بەشێک لەم کارامەییانە هەر لە سەدەی ڕابردووشا هەبوون لە ناو پرۆگرامەکانی خوێندنیشا هەبوون بەڵام ئێستا ئەوەی کە زۆر جەختی لێ دەکرێتەوە باس لە با بڵێن بیرکردنەوەی ڕەخنەگرانە دەکرێت باس ئەوەی جەنابی دکتۆر فەرمووی پەیوەندیکردن کاتێک کە تۆ مرۆڤێک دەبەی بە تایبەتمەندیی بەڵام لەوانەیە بۆ ئەو شوێنەی کە دروستکردنی پەیوەندی بێ نەتوانێت ڕۆژێک لەوێ کارەکانی تووڕایی بکە بۆیە ئەوە من لەسەر یەک خاڵیان دەوەستم ڕاستیەکەی ئەمەی کە زۆر جەختی لەسەر کراوەتەوە باس لە بیرکردنەوەی ڕەخنەگرانە دەکرێ ئێمە بە جۆرێک لە جۆرەکان قوتابخانە ڕۆڵی ببێتە ئەوەی کە منداڵێک یان کەسێکمان مرۆڤێکمان بۆ پەروەردە بکە خاوەن بیرکردنەوەیەکی ڕەخنەگرانە بێ ڕاستەکەی تێگەیشتێک هەیە. وەکو چۆن باسی پەروەردەم کرد کە ئێمە هەمیشە لەگەڵ فێرکردنە جووتن ئەمانە ناتوانین لێکیان جوداکەینەوە لە تێگەیشتنی هاوڵاتی کوردی شتێک هەیە بۆ ڕەخنە هەمیشە ڕەخنە لای ئێمە ویست نییە ڕاستیەکەی ئەم وشەیە بەکاردێندرێت تەنانەت لە هاوڕێی ڕەخنەگر و جەنابی سەرپەرشتیارەکان لێرەن دەزانن کە ئەمەی پێی دەگوترێ بە تەبیعەت حاڵ ئێمە وەک سروشتی خۆمان نازانم یعنی پێم وایە ئەوەی کە کاک دکتۆر فەرمووی شخصیەتە مزەوەرەکەمان ئەگەر خۆمان لە پێش چاوی خەڵک یعنی ئەکت کەین و جۆرێک لە تەمسیل بکەین ئەگەر نا ئەوەی مرۆڤە حەزی لە ڕەخنە نییە ئەو ڕەخنەی کە ئێمە لێمان گیراوە فێر بووین ڕەخنە ئەوەیە کە کەسێک بێنی هەڵی وەشێنیەوە و بیخەیە ناو عەلاگەیەکە و تەسلیمی تەسلیمی بکەی و بەڕێی کەی ئەمە ویستراو نییە بەڵام من لە دوای ئەوەی کە زۆرتر ویستم بزانم مەبەستی چییە لە بیرکردنەوەی ڕەخنەگرانە بابەتەکە لەوەیە کە واتە بیرکردنەوەی قوڵ کورد لە مێژە دایک و باوکی ئێمە گوتوێتی عەقڵ لە دایک و باوک باشترە. بۆچی؟ چونکە ئێمە هەمیشە دایک و باوکمان لەگەڵ نییە، بەڵام هەمیشە عەقڵمان لەگەڵە. ئەمەی کە ئێستا لە دنیایە جەختی لەسەر دەکرێتەوە بۆ وەکو یەکێ لە کارامەییەکانی سەدەی 21 بریتییە لە عەقڵی ڕەخنەگرانە، بریتییە لە لە بیرکردنەوەی ڕەخنەگرانە، واتە بیرکردنەوەی قووڵ. واتە بیرکردنەوەیەک ئەوەی کە لە ڕۆمانی حەمەدۆکا دەڵێ بە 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 پانی و بە قووڵی و بە درێژی و بە هەموو جۆرەکانیەوە. جۆرێک لە لە بیرکردنەوە کە قووڵ بێ و ئەم جارە بیرکردنەوەکە بۆ ئەوە نییە کە شتێک جارە پێش ئەوی دروست کا، بیرکردنەوەکە لەسەر ئەوەیە لەناو سەدەی 21 لەناو ئەم هەموو تەزویر و ئەو هەموو لاساییکردنەوەیە ئەم چۆن دەتوانێ باشترین هەڵبژێرێ، ئەو چۆن دەتواندرێ دەتوانێ پابەند بێ بە بوونی خۆیەوە و خۆی بپارێزێ و تەسلیمی ئەو شاڵاوانە نەبێ کە ڕووبەڕووی دەبێتەوە. دواجار بابەتێک کە لەوانەیە لە شێوازێکی چیڕۆک ئامێزە تەقدیم کرابێ، ئۆشۆ لە یەکێک لە چیڕۆکەکانیا باس لەوە دەکا بۆ گرنگی گرنگی کاری مامۆستا بە تایبەتی لە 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 پەروەردەی نوێدا. ئەو باس بە چیڕۆک ئەمەمان پێ دەڵێ بەڵام مەغزایەکی فراوانی هەیە بۆ بیرکردنەوەی مامۆستا کە باسمان بۆ دەکا شێرێک لە کاتی زاییندا مێگەلە مەڕێک بەسەریا دێ و ئیتر خۆتان دەزانن لەناو مەڕیش سەگی دڕ هەیە و شت هەیە بۆی کە ترسناکە و ئەویش لە حاڵەتێکی تایبەتدایە کاتێک بێچۆکەی دادەنێ و ڕادەکا ئەم بێچوو دەمینێت لەگەڵ مەڕەکان دەڕوا بۆ ماوەیەک بەردەوام لەگەڵیان دەژیێ و کەسەی شوانەکەش دەیبینێ کە گرفتی نییە و ئەو وا چاوی کردەوە لەناو ئەم جیهانەیە بۆیە لەگەڵیان گەورە دەبێ زۆر ئاسانی و زۆر بەبێ کێشە و وەکو مەڕێک مەڕەکانا گەورە دەبێ دەڵێ پاش شێرێک دەیەوێ زەفەر بەو بەو مەڕانە ببینێ بە جۆرێک خۆی دانوساندووە بەڵام سەیرەکە شێرێک لەگەڵ مەڕەکانە و هیچ گرفتیشی نییە ئەو ئەو دەبێتە پرسیار بۆیە لە جیاتی ئەوەی کە مەڕێک ببا و خۆی پێ تێرکا دەبێتە ئەو ئەو شێرە بە ئامانج دەگرێ دەبا دووری خاتەوە لەوێ لەدەم گۆمێکی ڕوونە دایدەنێ و تو چیە لێرە؟ دەڵێ من ئەوە ژیانی منە و من ئاسوودەم بەو شێوەیە دەژیەم. پاشان دەڵێ سەیری خۆت کە، سەیری خۆت تۆ مەڕ نی، تۆ سەیری خۆت کە. بۆ یەکەم جار ئەم شێرە سەیری خۆی دەکا، سەیری دەموچاو و شکڵی خۆی دەبینێ لەم ئاوە ڕوونەیە، تێیەک لێ دەدا دارستان گوێی لێ دەبێ و بە غاردان دەڕوا بۆ ئەو دەڵێ تۆ دەڵێ ئەمە ئیشی سەرەکی ئوستازە ئوستاد مامۆستایەکان دەبێ ئاوا مرۆڤەکان بە خۆیان ئاشناکەنەوە کە ئەمانە چن و ئێمە چین و دەمانەوێت چ بکەین لە داهاتوودا نەک ئێمە بە شێوازی تەلقینی ئەوەی کە دەمەوێ وەکو بەشی دووەمی بابەتەکەم وەکو جیهانبینی مامۆستا و بە تایبەتی لە سەردەمی مۆدێرن یان لە پەروەردەی مۆدێرندا یان لە پەروەردەی نوێدا باسی لێوە بکەم، یەک لەو خاڵانە مامۆستا دەبێ باوەڕی بە گۆڕانی هەبێ. ناکرێ مامۆستایەتی بکەی بەڵام بێ مرۆڤ نەگۆڕە بۆ زۆر ئەستەمە. من خۆم لە لە قوتابخانەیەک مامۆستا بووم باوکم لەوێ بەردەست بوو زۆر جار کە خانی دەناسی دەچوینە ماڵەوە یان بەیەکەوە کە دەوەستاین دەیوت ئەوە کوڕی فڵان کەسە من باب و باپیرشی دەزانم بە حەیاتی ئەوە ناگۆڕێ پێویست ناکە خۆت بەوە ماندوو کەی ئەم بیر دەشێ بابم وا بیرکاتەوە ئەزموونی وی وا دەڵێ بەڵام مەنتق نییە کە مامۆستا بم وا بیرکەمەوە خەریکی پێگەیاندن و پەروەردەکردنی قوتابیەک بم بەڵام پێم وابێ ئەم گۆڕە تەنانەت لە پیشەی ئێستامانە من لە لە چاکسازییەکان بە قوتابیگەلێک دەڵێم هەیە چەند قەتڵی کردووە، چەند کارەساتی قێزەونی کردووە، ئەگەر پێم وابێ ئێستا پێم وابێ کە ئەم کەسە قابیلیەتی گۆڕانی نییە من نابێ مامۆستایەتی بکەم. دەبێ ڕاستگۆ بم لەگەڵ پیشەکەی خۆم، بەڵام من پێم وایە مرۆڤ لەژێر کاریگەری ژینگە و دەوروبەر و کۆمەڵێ شتی ترا ئەگەر هەوڵی لەگەڵ بدرێ قابیلیەتی گۆڕانی هەیە و هەر ئەمەشە مانا بە بوونی مامۆستا دەدا وا لە مامۆستا دەکا کە هەوڵ بدا بە بەردەوامی بە دوای ڕێگا تازەکانا بگەڕێ بۆ ئەوەی گۆڕانکاری لەم کەسە دروست کا و ژینگەی گۆڕانکاری بۆ بسەلمێنێ. خاڵێکی تر لە لەوەی کە مامۆستا پێویستە لە لە پەروەردەی نوێدا باوەڕی پێی هەبێ باوەڕبوونە بە وشەی چاک ئەوەی کە دەشێت باس لە بیری چاک و وتەی چاک و داری چاک دەکا ئەوەی لە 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 ئیسلامەتی و لە قورئانە خوا کەلیمەی طیب دەکا کە شەجەرەتین طیبە ناشێ من مامۆستا بم کە یەکێک لە کاریگەرترین بابەتەکانی دەستم بریتیە لە گەیاندنی پەیام بریتیە لە وشە بەڵام وشە کاریگەری نیە دەی هەر ئەمە لێرە بەتاڵکردنەوەی بابەتەکەی خۆمە بەڵام ئەوە منم پێویستە لەسەرم بەدوای کۆکردنەوەی وشەی زۆر باش و پەروەردەیی و ئەرێنیدا بم بۆ ئەوی بتوانم مرۆڤی پێ دروست کەم و باوەڕم بەوە هەبێ ئەمڕۆ لە یەکێک لە قۆناغەکانی خوێندن کاتێک وشەیەکی باش بەجێ دێڵم کاتێک ژینگەیەک دەڕەخسێنم بۆ لەدایکبوونی وشەیەکی باش نەبێ سبەینێ ئەم وشەیە کاریگەری دروست دەکا و کاردانەوی دەوێ بە شێوەیەکی باش ئەمە لانی کەم قەناعەتێک بێ لە لای مامۆستا لە ئێستایا بۆ ئەوەی کە بتوانێت لەسەر پیشەکەی خۆی بەردەوام بێ. ئێمە باس لەو مەترسیانە ناکەین ڕاستی کە لە سەدەی 21 باس لە بێکارکردنی مامۆستا یان لە بەدیلی مامۆستا گەرچی یەک تۆز تروسکایی بۆ مامۆستا هەیە دەڵێن ڕاستە لەوانەیە کۆمپیوتەرێک لە سیستەمی با بڵێین هاتوچۆی شارێکی وەکو ڕانیەمان بۆ ڕێکخا زۆر باشتر لەو با بڵێین برا مرۆرانی کە لەسەر جادەن ئەو دەتوانێت هەموو شتەکانی خۆی بە مەزبووتی بکات بەڵام تا ئێستا نەگەیشتوونە ئەو قەناعەتەی کە ڕۆبۆتێک بتوانێت ڕۆڵی مامۆستایەکی باش لە مامۆستایەک باشتر ببینێ کە خاوەنی ڕۆحێکی تایبەت بە خۆیەتی بۆیە ئەمانە پێداویستی سەرەتایی مامۆستان لە پەروەردەی نوێدا کە دەبێت ئەم قەناعەتانەی هەبێ ئەگەر ئەم بڕوایانەی نەبوو ئەم جیهانبینیانەی نەبوو و بەم شێوە هزریەی لەلا دەکەن لەوانەیە کاریگەری ئەرێنی نەبێت لەسەر پرۆسەکە. خاڵێکی تر ئێمەی مامۆستا لەم سەردەمەیا و دەبێت قەناعەتی زۆر باشمان بەوە هەبێت کە ژینگە کاریگەری هەیە. هەموو چیڕۆکەکان و ڕۆمانەکانیش ئەوەمان پێ دەڵێن کە مرۆڤ کەوتە ناو ژینگەیەکەوە، ژینگەکە وەکو پێویست پاک نەبوو، ژینگەیەکی سازگار نەبوو، ئەوە بێگومان دەبێتە هۆکاری ئەوەی کە کاریگەری نەرێنی لەسەر مامەڵەی کەسەکە دروست بکات. بۆیە ئێمە قەناعەتمان بەوە هەیە، ئەم قەناعەتە وامان لێ دەکات ئێمە لەناو پرۆسەی خوێندنا لە قوتابخانە قوتابییەک لە لە کەسێکی با بڵێین کە ترسناک بێ یا ئەوەتا وا بڵێین هەڵەکارەوە بێ بە کەسێکی قوربانی بیبینین. هەر ئەم ئەم گۆڕینی ڕوئیایە زۆر یارمەتیدەر دەبێ بۆ ئەوەی بە شێوازێکی دروستتر مامەڵەی لەگەڵ بکەین. خاڵێکی تر لەوەی کە مامۆستا لە لە پەروەردەی نوێدا دەبێ لە چوارچێوەی هزر و بیرکردنەوەی دابێ ئەویش ئەوەیە کە گۆڕانکاری تاک کاریگەری زۆر باشی هەیە. بەداخەوە بەشێک لە مامۆستایان پێیان وایە ئەگەر تەعامول لەگەڵ ژمارەیەکەن، ئەگەر زۆرترین ژمارە ئامادە نەبێ، ئەگەر زۆرترین ژمارەی قوتابی گوێبیستی نەبێ یەعنی کارێکی باشی نەکردووە. مامۆستا زۆر قەناعەتی بەوەیە گۆڕانکاری لە تاکەوە دەست پێ دەکا. ئەگەر سەیری کاری پێغەمبەران بکەین سەلامی خوایان لەسەر بێ لە تاکەوە دەستیان پێ کردووە زۆربەی هەرە زۆریان بە دەگمەن وایە دوو کەس بووبن. بە تاک دەستی پێکردووە ئەمەش پرۆسەیەکە مامۆستا دەبێ ئەو قەناعەتەی هەبێ کاتێک ئەتوو دەتوانی پەیام بگەیەنی و کەسێک ئامادە بکەی بۆ ژیان بەو بەو مەفهومەی کە لە پەروەردەی پێشووشا هەبووە و کۆمەڵێک کاریگەری بەجێ بێری لەسەر دەروونی ئەم قوتابیە پێویستی بەوەیە کە قەناعەتی بەوە هەبێت تاکێک زۆرە و لە داهاتووە دەکرێ گۆڕانکاری زۆر گەورە دروستکە لە پەروەردەی کلاسیکدا ئەوەی کە ئێمە بخۆمان تێیدا گەورە بووین ئەوە بوو کە کاتێک دەبووینە مامۆستا ئێمە ئەرکی مامۆستایەتیمان لەسەر شان بوو بەڵام بیرمان لەوە نەدەکردەوە دەبێ ئێمە بە هاوشان پرۆسەی فێربوونی بەردەوام هەبێ لە لامان و ئێمە بەردەوام خوێنکار بین لە یەک کاتە هەم خوێنکار بین و هەم مامۆستاش بین پێمان وابوو ئەوەندە کافیە ئەگەر دوو ساڵ لە پەیمانگا یان چوار ساڵ لە زانکۆ تەواومان کرد ئیتر ئەمە تا ئەو یەکێک بوو لە تایبەتمەندیەکانی سەدەی با بڵێین پیشەسازی کە کورسی و مێزێکمان بۆ حازر کرابوو لە دوای ئەم وەکو وەرگرتنی مۆڵەتی شۆفێری لە دوای ئەوەندە ساڵە بۆمان هەبوو بڕۆینە دوای کورسی و مێزەکە و لەوێ بە شێوەیەک لە شێوەکان تەعامول بکەین بەڵام ئێستا ئەوە نەما بۆیە لە پەروەردەی نوێدا دەبێ باوەڕمان بەوە بێ بە بەردەوامی ئێمە پێویستمانە پێویستمان بە ڕاهێنان هەیە پێویستمان بە خوێندنەوە هەیە پێویستمان بە بەدواداچوون هەیە بۆ ئەوەی بتوانین. مامۆستا بین بە بەردەوامی. بەڕێزان پێم وایە مێژوو بە دەگمەن حاڵەتی وای بەخۆوە بینیبێ، سەرچاوەی زانیاری ئەم زانیارە نوێیانەیە کە ئێستا هەن، باشە منداڵەکانمان لەم لەم مێژووە نێزیکترن تا ئێمە، ئێمە دوورترین. نەبووە لە ڕابردووە هەمیشە مامۆستایەکان لەبەر ئەوەی لە تەمەن و لە زەمەنا لە پێش قوتابیەکان بوون، هەمیشە قودوە بوون، پێشەنگ بوون، چاولێکراو بوون، ئەوان سەرچاوەی زانست بوون، بەڵام کاک دکتۆر فەرمووی ئێمە ئێستا گەر ئێستا کێشەیەکمان بۆ دروست بێ دەبێ گەنجێک قوتابیەکی خۆمان هاوکارمان بێ بۆ ئەوەی کێشە تەکنیکیەکەمان بۆ چارەسەر کا. لەبەر ئەوە شێوازی خوێندن لە ئێستایا دەبێ ئەم ڕاستیە قبوڵ کەین گۆڕاوە. ئەم لە سەدەی ڕابردووە بابەت کۆکردنەوەی زانیاری بوو. ئەم بابەتەش دەگەڕێتەوە بۆ بیرکردنەوەی سەردەمی یۆنانییەکان کە پێیان وابوو کۆکردنەوەی زانیاری جۆرێک لە فەزیلەت دەبێ و دوایی ئەمە یەکە لە پێداویستیەکانی مرۆڤ. چۆن ئەمە لە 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 ڕەنگڕێژی عەقڵی ئێمەی کرد و ماوەتەوە لە بیر و فکرمانا وەکو ئەو مارەی لەسەر سەیدەلیەکان هەیە ئێستاش ئەمە دەگەڕێتەوە بۆ بابەتی داستانی گلگامێش پێم وایە ئەمە تا ئێستا لەسەر سەیدەلیەکانی ئێمە هەیە وەکو ڕەمز ماوەتەوە ڕەمزی نەمری ئەم جۆرە لە بیرکردنەوەش ماوەتەوە لەلای ئێمە لە ناو پەروەردەیە کە پێمان وایە دەبێ خەریکی کەڵەکەکردنی زانیاری بین لە کاتێکا ئێستا سەرچاوەی وەرگرتنی زانیاری بۆ منداڵەکان بۆ قوتابیەکانمان ئاسانترە دەبێ قوتابخانە ڕۆڵی خۆی بگێڕێ لەوەی کە مامۆستاش ڕۆڵی خۆی بگێڕێ لەوەی کە بەخشەری زانیاری بێ وەڵاهی ئێستا وەرگرتنی زانیاری لە غەیری مامۆستا زۆر خۆشتر و ئاسانتر و بەچێژترە لانی کەم کەس منەتت لەسەر ناکا ئەمەتە لە ناو دەستتدایە بڕۆ خۆت سەیری کە مامۆستاش دواجار هەر دەبێ بگەڕێتەوە لەوێ ئەوە تەئکید کاتەوە. بۆیە ئەگەر ئێمە خۆمان نەگۆڕین و بە جۆرێک لە جۆرەکان کاریگەری هزری لەسەر ئەو لەسەرمان نەبێ بۆ ئەوەی کە ئەم سەدە نوێ پێویستی بە پێداویستی نوێ هەیە لەوانەیە بەجێ بمینین بەڕاستی خاڵێکی تر لە لە بابەتی پێویستی مامۆستا هاوکار زۆرم ماوە دوو خولەک پێویستی مامۆستا لەم سەدەیە بریتە لە لە بابەتی بەرپرسیارێتی گەیاندن، ئێمە هەموومان بەرپرسیارین لەوەی کە هەمانە و ئەم بەرپرسیارێتییەش هەر کەس بەپێی بیرکردنەوەی خۆی، کاتێک ئێمە پیشەیەکمان پێ دەسپێردرێ بەرپرسیارین لەوەی کە بە باشترین شێوە جێبەجێی کەین و مەرجیش نییە ئێمە لە خەڵک وەرگرین یان لە سەرووی خۆمان ئەوەی کە تازە زەم کرا بە سەرووی خۆمان بەڵێ بەڵێ سەرووی خۆمان مەرج نییە سەرچاوە بن چیتر بۆ ئەوەی ئێمە شت وەربگرین تا ئەمە بڵێینەوە نا ئەوە پێویستە کە هەیە و تەنانەت ئێستا باس لە پەروەردەی گشتگیر دەکرێ کە یەکێ لە زیانەکان یەکێ لە بابەتە نەرێنییەکان بۆ پەروەردە ئەوەیە کە دایمەن گشتاندن دەکا لە کاتێکا بارودۆخی کۆمەڵایەتی و شێوازی ژیان لە لە دەڤەری ڕاپەڕین جیاوازە لە لە دەڤەرێکی تر. خۆ پێویستە پەروەردە ڕەچاوی تایبەتمەندیەکانی ئەم دەڤەرە بکا نەک دائیمەن مەبەستی ئەوە بێت لە هەموو ئەو ئەو شوێنەی کە حوکمی سیاسی تێدا دەبێ یەک ڕەنگڕێژی یەک سیاسەت بکرێ یان یەک شێوازی فێرکردن بکرێ. ناکرێ مامۆستا لەم سەردەمەیا باوەڕی بە توندوتیژی جەستەیی و دەروونی هەبێ. ناکرێ ئەمە ئەم بابەتە وەکو بابەتی دینداریە بە تۆبزی ناکرێ دەبێ هەم مامۆستا ئاسوودە بێ هەم فێرخواز ئاسوودە بێ بەیەکەوە هەمووان ئاسوودە بین بۆ ئەوەی بتوانین سوود لە یەکتر وەربگرین نەک مامۆستا تا ئێستا ئاخ بۆ ئەو هەڵبکێشێ بڵێ بەداخەوە بگەڕێینەوە بۆ سەردەمی جاران چۆن لە دەستمان چوو کە مامۆستا بەم کۆڵانەیا دەڕۆی قوتابیەک بە کۆڵانەکەی تر ڕای دەکرد پێم وایە ئەمە ئەگەر کەسێک ئاوا بیر بکاتەوە لەم سەدەیە ناتوانێ بەڕاستی لە بواری پەروەردەیا خزمەت بکا. و کۆمەڵێک شتی ترە بەس بەڕاستی دەمەوێت پابەند بن بە کاتەکەوە بۆیە لە کۆتاییا من سوپاسی ئامادەبوونتان ئەکەم و سوپاسی ئەوەی کە بۆ ئەو چەند خولەکە گوێتان لێگرتین و بە هیوام توانی بێتم پەیامەکەم بگەێنم پەروەردە دواجار ئێمە هەر خستنە ڕووی کێشەکان نەبێ نائومێد نین تروسکاییەک لە هیوا هەیە و ئەگەر مامۆستایان بتوانن بە پێی توانا و ئیمکانیەتی خۆیان خۆیان بگونجێنن لەگەڵ دەستەبەری پێداویستیەکانی ئەم سەردەمەیا بێگومان بەرهەمیان دەبێ و دواجار ئێمە دەتوانین ڕەسەنایەتی خۆمان بپارێزین و بە شێوازێک پەروەردە بکەین کە خوا و خەڵکیش لێمان ڕازی بێ. زۆر سپاس. سەلامەت بی. زۆر سپاس. سەلامەت بی. سپاس. دەست خۆش مامۆستا زۆر زۆر سپاس سمینارێکی ڕێک پێک و ناوازە.